فاسألوا أهل الذکر إن كنتم لا تعلمون. باشترین وتە، ڕاستترین قسە ئەوەیە کە کەسێک بانگەواز کا بۆ لای یەک خوا، الی اللە. ئینجا با الی اللە ورد کەینەوە، نەیوتووە بۆ لای کۆمەڵی فڵانی، بۆ لای فڵان عالم، بۆ لای فڵان دەستە، بۆ لای فڵان وڵات، بۆ لای فڵان قەوم، بۆ لای فڵان کەس، نا، الی اللە. ئەبێ بانگەوازەکەمان بۆ لای اللە بێ. ئەمڕۆ لە سەرانسەری دنیا بینین بانگەواز بۆ لای کێ ئەکرێ؟ هەموومان گوێمان لێ بەداخەوە. بانگەواز ئەکرێ بۆ لای ویست و ئارەزوو ڕەئی شەعب، خەڵک. هەمووی بە یەک دەنگ هاوارەکا کاکە وەرن با بچین بۆ هەڵبژاردن. باشە کێ هەڵبژێری؟ کەسانێک. ئەو کەسانە ئەڵێن چی؟ هیچیان تیایە بڵێ تەنها قورئانمەوێ، بەبێ قورئان هیچی ترم ناوێ. کەسی ساخی ئاوای تیایە؟ تەحەدا ئەکەم یەک کەسی ئاوای تیا نییە. حەتا تیاشیا بێ ناتوانێ ئەو ئیشە بکا. تەحەدا ئەکەم لە هەر کۆڕ و کۆمەڵێکی مەجلیسی شەعب، نوێنەری گەلان، لە هەر سەرانسەری عالەم، لە هەر شوێنێک تەماشا ئەکەی کۆڕ و کۆمەڵێکی تیا بێ و کەسانێکی تیا بێ بتوانن ئەو دینەی خوای تەعالا تەتبیق بکەن. حەتا بشچنە ئەوێ کە چەند بە زەحمەت ئەچن. لە دوای ئەوەش بۆیان ناکرێت بە هیچ شێوەیە لەژێر سەقفی قورئانە حوکمڕانی بکەن، بەڵکو لەژێر سەقفی دەستووری خەڵکیە، یاسای خەڵکی. ئەوە دەعوە نیە بۆ لای خوا، ئەوە دەعوەیە بۆ لای خەڵک. کەواتە ئەوەی ئەمڕۆ ناو ئەبرێ بە هەڵبژاردن و بە ڕێگەی چارەسەر، ئەوە ڕێگەی چارەسەر نییە. ئەوە تۆ بە خەڵکی ئەڵێی وەرن کاکە با بێین بۆ ئارەزووەکانمان، وەرن با بێین بۆ ئازادیەکانمان، وەرن با ئیلا نەین بۆ لای خوا. چۆنە بێ مەوزوعە لەسەر ئێمە شاراوە بێ؟ بەداخەوە ئێستا خەڵکانێک ئەڵێن کاکە هەر بچی باشترێکە، کاکە هەر مەسەلەن فڵان کۆمەڵ بەرز کەیتەوە بەسەر فڵان کۆمەڵە. باشە ئەوە من ئەو کۆمەڵەم بەرز کردەوە بەسەر ئەو کۆمەڵەیە بە ناوی ئیسلامەوە، ئایا توانێ دینی ئیسلامم بۆ تەتبیق کا؟ نەخێر ناتوانێ، بە تەئکید ناتوانێ. هەمووتان ئەزانن لە خیلالی 20 ساڵی ڕابردووە دوو تەجروبەی زۆر تاڵ بەسەر جەزائیر و میسرا هات کە ئەگەر بە زۆری دەنگ بێت و بە دیموکراتە درۆزنەکەی خۆیان بێ، ئەوانە خۆ سەرکەوتن، ئەی بۆ نەیان هێشتنەوە؟ هەر زوو زینە بە چاڵیان کردن، هەر زوو لەباریان بردن، لە کاتێکا کە ئەوانە بە ڕاستی لە ڕاستیشا تۆ تەماشای کرد نەهاتن بڵێن لە خیلالی ئەو مدەی کە ئەوانی تیا بوون بڵێن ئێمە بەس قورئانیش تەتبیق ئەکەین، یانی ڕازین بە یاساکەی ئەوانیش، ئەڵێن یاساکەی ئێوە تەتبیق کەن، هێشتا هەر نایەڵن. چونکە سەیری ئایەتەکە کە وازحە، ولن ترضی عنک الیهود ولا النصاری حتی تتبع ملتهم، ورد بەرەوە لەو ئایەتە. ئەو لە تۆ ڕازی نییە بێی بە ئیسلامەوە بێی، نا، نەک هەر ئەوەندە تۆ دینەکەی خۆشت بەرەڵا بکەی، دینەکەی خۆشت بەرەڵا بکەی شوێن دینی ئەوان بکەوی، نابێ قائید بی لەلای ئەوان، ئەبێ شوێنکەوتەی ئەوان بی. سەیری ئایەتەکە کە، حتی چی؟ تتبع ملتهم، ئەبێ دواکەوتووی ئەوان بی، یانی ئەبێ ئەوان خۆی قیادە بکا. یەهود چۆن ئەیڵێ تۆ قائیدی ئەو بی؟ یەهود چۆن ئەیڵێ تۆ قائیدی ئەو بی، سەرکردەی ئەو بی، ڕابەری ئەو بی؟ عەلمانی چۆن ئەیەڵێ تۆ بە ناوی موسڵمانەوە سەرکردەی سەرکردایەتی عەلمانی بکەی؟ موستەحیلە شتی وا. لەبەرئەوە ئەم خەیاڵە گەمژەییە با موسڵمانان لە بێشتی خۆیان بەرنە دەرەوە. دوو شت زیاتر نییە، کوفر و ئیمان. بۆیە خوای تەعالا ئەڵێ ومن احسن قولا ممن دعا الی اللە. ئەی ئەوانەی ئەمڕۆ چی ئەکەن؟ یدعون الی ماذا؟ الی الدیمقراطیە. حتی کامەی خۆی بە موسڵمان ئەزانێ. چ حیزبێکی ئیسلامی هەیە ئەمڕۆ نەڵێ دیموکراتیەت؟ بەس پێم بڵێن. هەمووی ئەڵێ گەلەکەمان دیموکراتی خوازە. ئێ هەر ئەوە بەسە لە لای خوا بە کافر بوونت، ئەوەندە بەسە. یەعنی خوایە تۆم ناوێ من ڕەئی شەعبم ئەوێ. ئێ کەی شەعب خوای ویستووە؟ کەی شەعب قورئانی ویستووە؟ کەی شەعب هاتووە بڵێ بەس خوام ئەوێ؟ هەمووی ئەڵێ ئازادیم ئەوێ. ئەبێ من لە عەبدایەتی دەرچم. تۆش ئەڵێی باشە بەسەر چاو من قیادەی تۆ ئەکەم. ئەخر نابێ قیادەی شەعب بە ئازادی بکرێ. ئێمە عەبدین، ئێمە ئازاد نین. یا ایها الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم. کەواتە بێ ئاگادار بین، ئێمە ئەبێ عیبادەت بکەین، ئەمە دینداریەکەیە، ئەمەیە ئەمەیە موسوڵمانەتی. ئینجا کەس خەڵک گاڵتەمان پێ کا، گاڵتەمان پێ ناکا، یاخود بە دواکەوتوومان ئەزانێ، ئەو موشکیلە ئێمە نییە. ئەوە تەبعەن هیچ کەسێک نییە جیاواز بێ لەگەڵ کەسێکی کە ئیلا لەگەڵ بەرامبەرەکەی، بەرامبەرەکەی بە چی ئەزانێ؟ بە ناڕاست و نادروست و بە بێ عەقڵ ئەزانێ. هیچ کەسێک نییە لەسەر ئەو زەمینە، حەتتا گرۆی کوفر لە بەینی خۆیانە. وەرە سەیری عەلمانیەکان کە. خۆ هەموویان لە عەلمانیەتا یەک ئەگرنەوە، حیزبە عەلمانیەکان هەموویان لە عەلمانیەتا یەک ناگرنەوە؟ ئەوە ئیستا بەس گوێ بگرە، هەمووی یەکی بە دز و ئەوی تر بە دز و درۆزن دانێ. هەر یەکەی ئەوی تر بە دز و درۆزن دانێ یان نا؟ فی سەبیلی خۆی سەرکەوێ. بۆیە خوای گەورە فەرمی وتحسبهم جمیعا وقلوبهم شتى. تۆ ئەزانی کافر هەمووی یەک دەستەیە، بەڵێ لەسەر موسڵمان یەک دەستەیە، بەس لەناو خۆیان پارچە پارچەیە. کەواتە ئەوە نییە مەوزوعەکە، حەتتا کە عەلمانیەت بەرز دەکەنەوە بڵێن وەڵا ئێمە وەکو مەنهەجێک هەر کەسێک ئێستا بۆ نمونە موسڵمان لە ڕاستی ئەگەر موسڵمان ڕاست کا لەگەڵ خوای تەعالایە هەر کەسێ لە هەر شوێنەوە دینی خوا بەرز کاتەوە هەموو موسڵمانێ پێی خۆشە ئەڵێ من لەگەڵتان بە خوێن و بە ماڵ. بەس عەلمانیەت وا نییە، ئەیەوێ خۆی سەرکەوێ. ها لەبەرئەوەی ئەحزابی متعددەن هیچیان حەز ناکەن ئەوی تریان سەرکەوێ، حەزەکای خۆی سەرکەوێ، خۆی بچێتە پێشەوە، حەتا هەموو شتێکی لە پێناوە دانێ، یعنی حەتا خیانەتیشی لە پێناواکە. ها خیانەتی بەلایان زۆر تەبیعیە، خیانەتی ماڵ بێ، خیانەتی شەرەف بێ، خیانەتی دەوڵەتەکەی بێ، خیانەتی بەناو نیشتیمانەکەی بێ، خیانەتی جنسی بێ، هەموو خیانەتێکەکە فی سەبیلی.